لە ناو ئەو گوێی ناوەڕاستەیە ئۆستاکیەنە هەیە کە لە بەینی پەردەکە و لە بەینی جەوی خارجیە، لە بەینی قوڕگە، لە بەینی گوێیە، لە بەینی هەناسەیە تەوازنێک وەرەگرێ. Eustachian tube وا ئەکات ئەو زەبرەی کە لە دەرەوە هەیە، ئەو فشارەی کە لە دەرەوە هەیە، ئەو دەنگە، ئەو تەقینەوەی کە لە دەرەوە هەیە لە ناویشەوە هەبێ، بۆی کە پەردەکە نەتەقێ، بۆی کە پیسی و خڵتەی ناو گوێش هەمووی بە ئۆستاکیان ئەبێتە ناو قوڕگ و ناو لوتەوە، بۆی کە ئینسان لێی پارێزراو بێ. سبحان اللە خوای گەورە ئەم خەڵقە جوانی بۆ دروست کردووی. ئەم ئێسکانە کە لە گوێی ناوەوەن بە پەردەیە بەسراونەتەوە، بە پەردەیەکیش کۆتاییان دێ. واتە ئەم ئێسکانە تەنها ئیشیان ئەوەیە کە ئەم دەنگە لە پەردەیەکەوە من بۆ پەردەیەکی تر، بەڵام دەنگەکە چەند قات گەورە ئەکەن، ئینجا لە کاسەی سەری دائەبڕن بۆ ئەوەی کە هەموو دەنگەکانی ناو جیوبی ئەنفی، ناو مێشک و ناو شوێنەکانی تر نەیە بۆ ناو گوێ، یاخود ئەم دەنگەکە هاو بە ناو ئێسکی سەرا بڵاو نەبێتەوە، چونکە ئەگەر دەنگەکە بڵاو بۆ تۆ هیچ نابیستیت، ناچێ بۆ ئەو شوێنەی کە مەبەستە. خوای گەورە ئاراستەیەکا بە پەردەیەک، دوایی بە سێ ئێسک، دوایی بە پەردەیەکی تر بۆ گوێی ناوەوە. سبحان اللە چەند جوانە، چەند خەڵکێکی عەزیمە. جا کە گەیشتە گوێی ناوە لێش بە پەردەیەک ئیستیقبال ئەکرێ. هەرچەند ئەم پەردەی دەرەوە ئەلەرێتەوە، هەر سێ ئێسکەکە ئەلەرێتەوە. بەو شێوەی کە جوو لێیەتی، باڕەمەی نالەرێتەوە. بەو شێوەی کە ئێسکەکە نە جەنابە گوێ لێ منە و ئەزانی حەرف حەرف ئەڵێم چی، ئەگاتە گوێی ناوەوە. ئنجا لە گوێی ناوەوە پەردەیەکی تر ئەلەرێتەوە، پەردەیەکەی ناوەوە بەسراوە بە لوولپێچێکی بچکۆلەوە کە پێڵن قەوقەعە. ئەم قەوقەعەیە لە ناوە دوو ژووری بچکۆلەی هەیە، بەس ئی شێوەیە دەنگت بۆ گەوراکە، بۆی کە سەدای دەنگەکە ئەگەر کەمیش بێ بێ لە گوێتە. بەڵام ئەگەر دەنگەکە گەورە بوو، خوای گەورە ماسولکەیەکی دروست کردووە بۆ ئەوەی کە پەردەی گوێمان نەتەقێ. لە کاتێکا دەنگێکی زۆر گەورەیە، ماسولکەکە خۆی کرژەکات بە پەردەکاڵێ بۆستە، جێگیر بە، زۆر نەکشێی، ئەتەقێیت، ئەدڕێیت، ها ڕێک ڕایەگرێ. سبحان اللە بە شێوەیەکی ئەونە جوان stapedius ڕێک ئەو پەردەیە لە شوێنی خۆی ئەچەقێنێ، نایەڵێ ئەگەر دەنگێکی گەورەش بێ زەرەر بە گوێمان بگات. ئێگەر دەنگێکی بچووک بێت، خوای گەورە لە چەند محەتەیەکا بە ئەشکەوتەکانی دەرەوە و بە ئێسکەکان و بە پەردەکان و بە ژوورەکانی ناوە ئەو دەنگەو بۆ چەند قات ئەکاتەوە. اللە ئێمەش ئەچین گوێ لە مۆسیقا پێ ئەگرین، ئێمەش ئەچین ئەو دەنگی دەهۆڵە لە نزیکەوە خۆشە بەلامانەوە، ئەبێ گوێی بەرینە پاڵ، ئەبێ سەماعەشی بۆ لە گوێ کەین بۆی کە گوێمان لی بێ. دوای کاچێتە ناو ئەم قەوقەعەیەوە. ئەم میکانیکە، ئەم جوڵەی پەردەیە ئەچێتە ناو قەوقەعەیەکی لولپێچی ئاوا داخراوە. ئەم لولپێچە پڕە لە لیمف. ئەم لیمفە ئەم دەنگە، ئەم لەرە لەرە ئەگەیەنێت بەسەر کۆمەڵێک کۆمەڵێ موو، کۆمەڵێ دەزوولە، بەسەر هەموویانا تێپەڕێ. کە ئا ئەم دەنگانە زیاد لە 30,000 خانی تایە. ئەم 30,000 خانەیە هەر هەمووی ئاوا وەستاوە چاوەڕێیە تۆ حەرفێ بچێ بجوێتە. ئنجا هەر یەکەیان ئەچێ بۆ بەشی خۆی، دەنگی بەرز بۆ بەرز، دەنگی نزم بۆ نزم، ئەم حەرفە بۆ فڵان شوێن، ئەم حەرفە بۆ فڵان شوێن. ئنجا ئەم حاسانە وەرێگرن ناوە. دواتر بە 100,000 دەمارەخانەیان نەقلەکەن بۆ مێشک. هەر یەکە و بێک پەیامی پێیە، هەر یەکە و یەک تەزووی کارەبایی نەقلەکە. بەڵام پێم بڵێن چۆن ئەم میکانیکە گۆڕا بە تەزوو؟ ئێوە بۆم شەرح کەن چۆن ئەم دەنگە لەرە لەرە گۆڕا بە کارەبا، گۆڕا بە تەزوویەک کە ئیساکانە ئەی با بۆ مێشک، چۆن ئەم معلوماتە نەقلە بێ، چۆن لە یەک کاتا من ئیساکانە دەممە جوڵە قسە بۆ جەنابتانەکەم، جەنابتانەزان ئەڵێم چی، تێمەگەن ئەم حرفانە چۆن لێکە درێتەوە. ئەخر ئەبێ شتێکە بێ بیگەیەنێ. ئەمە وردە وردە ئەچێ بۆ چۆ؟ ئەچێ بۆ مێشک.